خواتان لێبێ ئەزیزان و دۆستان و خۆشەویستانی ئێمە لە هەر شوێن و جێگایەکی کوردستانن. ئازیزانی ئێمە هاتینەوە بۆلاتان لە پێشکەشکردنی یاریەکی زۆر خۆش و ناوازەی یاری ڕۆبلۆکس. ئازیزانی ئێمە ئەم شەو یاری ڕۆبلۆکسان بۆکەین بە live ش، یاریێکی تایبەت و یاریێکی جیاواز لە شەوەکانی تر. ئازیزان ئەم شەو ئێمە تەواوی mode ەکان زۆر رێک لە mode ەکان تاقیەکەینەوە. ئەم live ئەم شەومان تایبەتە بۆی کە ئەچینە ناو ڕۆبلۆکسەوانێ و چەند mode ێکی جیاواز تاقی ئەکەینەوانێ، ئیتر هەر 5 دقەیەک و ئەچینە mode ێکەوانێ. ئێوەی خۆشەویستی دەتوانن لە comment ا بۆمان بنووسن حەزێ لە چ mode ێکە ئێمە بۆتان تاقیەکەینەوە. باشە، جا هەروەکو بیرخستنەوەیەکیش هاوڕێیان خۆشەویستان ئەزیزانی ئێمە داوەتان لێ یەکەم وەکو پشتگیریە بۆ channel ی ئەنەس جوامێر دوگمەی like دابگرن، باشترین پشتگیریە بۆ ئێمە و subscribe ی channel ەکەمان بکەن ئەگەرتان کردەوە. هاوڕێیانش کە لاتونەتە ناو live ەکە هەمووتان بەخێبێن و ئەزیز و خۆشەویستی من. ئەم شەو live ی ڕۆبلۆکسمانە بێ، live ەکەش جیاوازە بۆ لەبەرەوەی mode ەکان تاقیەکەینەوە بە live. باشە، یعنی بۆ نمونە 10 دقە 5 دقە ئەم mode ە ئەکەین، دوای ئەوە ئەچینە mode ێکی تر. یعنی تۆش ئەتوانیت لە بۆ نمونە لە comment ا mode ی دڵخوازی خۆ بنووسیت، ئێمە تاقیەکەینەوە. سەلام هەموو لایەک بەخێر بێن خۆشەویست و ئەزیزی ئێمەن. ئێستا ناوەکانە خوێنینەوانێ و بیرم چوو شتێکی تر زۆر زەرور بڵێم. ئەسڵی مەوزوعەکە هەردوو ئادمینی خۆشەویست و ئەزیز و دڵاشیرین کاک ئەنەسی خۆشەویست لە لای ڕاست و کاک ئۆریان لە لای چەپ حازرن. mode ەکان تاقیەکەینەوە، mode بە mode ەی گۆڕین. ئێستا ئەم mode ەکەین، دوایە چینە mode ێکی تر، تۆش دەتوانی لە comment ا بینووسی. ئەم mode ەکەین. جا هاوڕێیان تکایە like ی یوتیوبەکەکەن، like ی live ەکەکەن بۆی active بێن. باوان بیەن باوان گیانە خوا بەخێربێی سەر چاوم. پەلەم مەکەن، وردە وردە با تۆزە بچینە ناو live ەکەوانێ. ئەتوانی لە comment mode ی دڵخوازی خۆ بنووسی، ئێمەش تاقیەکەینەوە بۆتان. باشە، add وەرگرە، ئەوە ئەڵێ add وەرگرە، add وەریەگرین، پەلە مەکەن. جارە سەرەتا ئەوەڵەن ئەمە چییە؟ ئەم mode ە زۆر خۆشە، دووگۆڵیە. ئەتر هات 5 دقە 6 دقە ئەم mode ە، اینجا چینە mode ێکی تری. هەوڵین زۆرترین mode ی ڕۆبلۆکستان بۆ تاقیگەی ناو شەوزین چی هەیە و چی نییە. بەیان دیکتاتۆر هەوڵێن ئیشەڵا سبەی شەو ئەگەر توانیمان live ی فۆرنەکەینەوە. باشە، هەوڵێن ئیشەڵا. ئیتر ئەها live ەکان ئەبێ بگۆڕێن، نابێ خۆتان زانە های تر هەر هاوڕێیان نەبێت بێدڵی هەموو لایەک نەکەین. باشە، بڕواکەی هاوڕێن تکایە like ی و live ەکەن هاوڕێیان. ئێستا mode ەکانە گۆڕین. پەلەمەکە با live ەکان حاضر کەم، چونکە ئێستا جوان ناتوانم comment ەکان ببینم. با comment ەکان یەک دقە بە ئەمە لابم. ها بە یەک دقە پەلەمە. ئێ بەردەوامە بین، دڵیەوە ڕازیەکەین، mode ەکان تاقیەکەینەوانێ، هەوڵین زۆرترین mode تاقیکەینەوانێ بۆ ئەوی خۆشەویست. like ی live ەکەن هاوڕێن تکایە، خۆشترین ئەم دوو گۆڵیە. تاپس ستریت، تاپ ستریت، mode ەکان هەمووی تاقیەکەینەوە سەر چاو. دوێنێ لە live ەکە قسەم ئەکرد شتێکی سوور هاتە سەری. باوان گیان وەڵایی نازانم، لەوانەیە شتێکی خەینە وتبێ، ها شتێکی نوعێکی وتبێت. جاری وا هەیە بۆتمان داناوە، ئایا بۆتە شتێکی وا دامان ناوە بۆ live ەکە، ئەگەر شتێکی غەڵەت بڵیت ئیتر خۆی ئۆتۆماتیکی 10 سەعات هین دەکات، 10 سەعات down دەکات. تێگەی لەوانەیە شتێکی وات کردبێ، لەوانەیە نازانم، ئیتر شەرت نییە. جاری واشێ لەوانەیە واش نەبێ، جاری واشێ لەوانەیە وابێ. mode ی دوو گۆڵی وڵی خۆش شازانی. جەماعەت ئێستا live ەکان حازرەکەین هەمووی، اینجا ئەو کاتە کەوتە پەنارتیار هاوار. باشە، بۆ 5 و 3 بۆچی کەوتە پەنارتیار؟ ئێمە پۆرتوگال بووین، ئەوان ئەرجنتین. بەس بۆچی بوو بە 5 و 3 پەنارتێکی وچی؟ وەڵام دایان نیشاندی. game ێکی ماوە کاکە، game ێکی ماوە. وەڵایی دی دیکتاتۆریان ئەزانی چۆنە مەسەلە حەزەکە چییە؟ خۆتەزانی خەڵک ئەها لە خەڵک هەیە حەزی لێ خەڵک هەیە حەزی لێ نییە وایە ئیتر مەجبور ینی بەڕای live ی ڕۆبلۆکس زۆر کەمەکەینەوە وەڵام مەگەر شەوی event ەکان بەزەم شەویستی live ێکی جیاواز کەینەوە live ە جیاوازەکەش چییە مەسەن mod ەکان تاقیەکەینەوە بزانین mod ەکان چی و چی نییە سەلام یەخوا بەخێر بێ سەرچین ئەها mod ەکان تاقیەکەینەوە مەسەن هەرە mod ە نییە چینە mod ی تریشەوانێ یان تۆ لە comment ا mod ێکە نووسیە چین تاقیەکەینەوە ئاوا یانی ها دە دەقۆشتێ mod ێک تاقیەکەینەوە بزانین چی و چی تیا نییە. ئەوە ئەوەیە مۆزوعەکە ئەگینا وەڵی نەوەڵا ناو ناسم لەوانێ ناو گۆڕی بێ یا شتێ. شلونك عيني شلونك؟ والله بعربي نووسیدی شلونك صحتك؟ براکەم باشە ئێستا ئەو mod ەی کە تۆڵی دوای ئەم یاریە ئەیخەینە سەری پەلەمەکە یعنی خۆ یەکسەر نابێ نازانم mod ێکە tips trick ە شتێکی وایە سەبر هەیە بێ پەلەمەکە ئەها کە تاوای mod ێکەکان یەکسەر ناتوانین بە سەرعی بیگۆڕین پەلەمەکەن mod ەکانە گۆڕین وردە وردە تاقییان نەکەینەوانێ بەس پەلەمان لێ مەکەن باشە ینی هەوڵ بەن چێژ لە live ەکە وەرگن هەوڵ بەن چێژ لە live ەکە وەرگن. کورە دیکتاتۆر گیان خزمەتەکەین وەڵایی دوێنێ شەو live ی فۆرنایتیشمان هەبوو بەڵام بەس هین بوو ئەڕۆشتی دوو ئەهاتیتەوەی تر وایە ها ئەم جارە ئەگەر live بکەینەوانی فۆرنایت لەوانەیە بە ڕۆژا بیکەین و ئاگدار من هاوڕێیان ئەم جارە live ی داهاتوومان نەکەینە مەسن سەعات سێ و ئەو ناوە باشە سی عەسر بۆی هاوڕێی خۆشەویستمانە YouTuber ێکی خۆشەویست کاک لایی بەشدار بێ هەوڵێک شتێکی وا ڕێکخەین بزانین چۆن نەبێت تر comment ەکانی جاری وایە لای من پیشانی و جاری وایە پیشانی نایە و نزیکی دە نەفەر لە خەتە و کەس لایکی live ەکە ناکە ئەوە بۆ سڵاو براکەم بەخێر بێنە خوا سەر چاوم ئێستا ئەو ناوانە ئەنووسین ئێستا mod انە تاقیەکەینەوە بەسەر چاو بەس پەلەمان لێ مەکەنە ها live ەکە دوور و درێژە کاتمان لەبەر ئەومە یاریە تەواو بێ جا چینە mod ێکی تر وردە وردە mod ەکان تاقیەکەینەوانێ بەسەر چاو هەموو mod ەکان هەوڵین تاقیکەینەوانێ. ئەبێ چینە mod ێکی تر. هەولێر نانا ئەم شەو event نییە ئەم شەو event نییە بەڵام ئەم شەو حەزمان کرد live ێکی جیاواز کەین و live ەکەش چییە mod تاقیەکەینەوە یعنی بۆ نمونە ئەچین mod ەکان ئەسەم یاری ناکەین ئینجا دوای چین یاری mod ێکی تر تاقیەکەینەوە ئاوا یعنی حەزم کردم شو live ێکی جیاواز بێت کورە ئێوە ئازیز و خۆشەویستی من وەڵا ئێوە ئێمە live بۆ ئێوەکەینەوە هەوڵین خۆمان لەبەر ئێوە هیلاکەکەین جا ئەگەر ئێوەش comment ی جوان بنووسن هانمان بن تەرجیعمان کەن like like زۆر مهمە بۆ live ەکە like زۆر زۆر مهمە یعنی ئێمە تەرجیعەکە لە ستێلۆ بێرنۆت نا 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 ئەم شەو live هین نییە event نییە وە لە ستۆلۆ بێر ناچنە ستۆلۆ بێرنێدەوە mod ەکانی ڕۆبلۆکس تاقیەکەینەوە باشە یعنی ها چەند mod ێکی خۆش تاقیەکەن بزانین چی تیا چی تیا نییە ئاوە سلام و رحمة الله لە تیک تۆک دیار کاکە دیاری خۆشەویست ئەو دڵی ئێمەی هەمیشە برام چەند ساڵی ماردۆی گیان وەڵا ئێمە سێ admin ین لە description هەموو معلوماتەکان نووسراوە نازانم کامیان بە کاممان بڵێن چەند ساڵی نازانم لە description معلوماتەکان هەموو نووسراوە دەستان خۆشە بۆ live ەکە لە ستۆلە بێرنۆت سەرکەوتوو بن ئینشاءاللە جا سپاس بۆ خوای گەورە تاکە channel ین تاکە channel ین لەم کاتاوەنی من بزانم لەوانەشە هەبێ من نەمزانی بێ کە سێ admin بە بەردەوامی channel ەکە بەڕێوە بە کاتی live ەکان admin ێک بە تەواوی comment ەکان خوێنێتەوە کەس ئیهمال ناکرێت و reply comment ەکان هەمووی بەعامە کرێ ئەمانە یانی خاڵی سەرەکی کەناڵەکەمان سوپاس بۆ خوای گەورە و زائیدەن چالاکین لە زۆر لە تیکتۆک و لە یوتیوبیش چالاکین بەهۆی چیەوە بەهۆی کە ڤیدیۆی کۆمیدی دانین و live ەکەینەوانێ و ڤیدیۆی یاریە چیرۆکیەکان و یاری ئۆنلاینەکان و لە بەشی live و یاریە shooter ەکان یاریە چیرۆکیەکان بەعام و زائیدەن vlog vlog ەکانمان بەشی سەرەکی channel ەکەمان کە vlog ی تایبەتمان هەیە لە یوتیوب یعنی سوپاس بۆ خوا چالاکین بۆی خۆشەویست. بڵۆکی بازاری گەیمەران سعری ئێکس بۆکس سیرێز ئێس چەند بوو؟ کاکە سەلام کورد پۆبجی بەخێر بێ یاخوا. ئەمیر فەزڵ وەڵی بیرم نەماوە وابزان پێشم دیجاری پێشوو لە ڤڵۆکەکەیا سەیری کە تایەتی و ئەو ڤڵۆکی بازاری گەیمەران سعرەکە ئێمە دووبارەیەکەینەوە یعنی هەموو مانگێ دووبارەیەکەینەوانێ تێگەی یعنی مەسەن بۆ نمونە مانی داهاتوش دیسانەوەکونێ هەمان ڤڵۆگ دووباراکەینەوە سعری تازە بزانین چی هەیە چی نییە. کورد پەبجی گیان باشە بەخێر بێ یاخوا سەر چاوم ئەزیز و خۆشەویستی ئێمەن بڕۆ بنووسە ستۆلۆ چی ڕاستیت سکۆر. ئەیمەن گیان ئەیمەن گیان بەسەر چاو ئەی نووسینەوە مۆدەش تاقیەکەینەوە مۆدی خۆش بڵێن ها مۆدی خۆش مۆدەکە زۆر زۆر خۆش بن. ناوی ڕۆڵۆکس ئەنەس جوامێر FG یوسف گیان سەلام بەخێر بێ یاخوا سەر چاوم. ئەیمەن گیان یاخوا بەخێر بن سەر چاوم مۆدی خۆش چیتان لە خەیاڵە چیتان لە بیرە بینوسن. ئەم یاریە زۆر زۆر یاریە ڕۆبلۆکسێک یەڵا هاوڕێیان اینجا ئێستا مۆدێکی تر تاقیەکەینەوە مۆدە نازانمەوە وەڵی زۆر یاری خۆش بوو بەس زۆر واش نەبوو ها زۆر زۆر دەرەجەیەک بوو. براکەمە شو لایڤی فۆرنایتمان نابێت ئەم شو لایڤی فۆرنایتمان نابێ. ناوی مۆدەکان بنووسن تاقیەکەینە بەسەر چاو مۆدی کە تۆ دەڵێی تاقیەکەینەوە بڵۆک فڕوت. جەماعەت ئەم شو لایڤی فۆرنایتمان نابێت دوێنێ شو لایڤی فۆرنایتمان هەبوو ئەم شەو لایڤی ڕۆبلۆکسمان هەبێ مۆدەکان تاقیەکەینەوانە یعنی ئەی گۆڕین مۆدەکانە گۆڕین بەعام کورد پەبجی وەڵی ئێستا لەم کاتە ئەد نانێرین باشە دوای لایڤەکە یان بۆ نمونە گەر ئەتوانی خۆ بینێرم جماعت لایکی ئەو یوتیوبە بکەن زۆر زۆر لایکی زۆر لایکی یوتیوبمان زۆر کەمە ئەوانەی کەینە لایڤۆ تکە لایکن ڕەحمەتان لێبێ لایکن. باوەن خەڵک وەر لەوانەیە تا هەم مۆدەکانە گۆڕین ها ناتوانانی بێ بڕۆ ناکەم ئەی ماینکرافت نابێ ویستە گیان وەڵی شەوێکی تایبەتیش ماینکرافت دەکەین بەس ئەم شەو نازانم بڕوا ناکەم جارێ ها ڕۆبلۆکس یعنی ئەزانی چۆنە کاتێک کە لایڤی ڕۆبلۆکس دەکەین و دوای فۆرنایت دەکەن لایڤی فۆرنایت دەکەین و دوای ڕۆبلۆکس دەکەن وانیە؟ براکەم مێکس بۆکس سیرێزێس لەبەری ئەم ساڵ بێتەوە پڵەسی بۆ بێنە ئۆنلاینی بۆ بێ هیچ نامێنێ هیچی بۆ نامێنێ ئاگادار بە پلەی چوار داونە بێ ئەم ساڵ بێتەوە عمری زۆر کەمی ماوە یعنی سێ چوار مانگی تر تەواو لێ بێتەوە بەسەرە و چاوانم ئەی مەگیانە شەو مۆدی سیرێزێسەکە بکڕە زۆر زۆر باشترە لەبەری تۆ پلی چوار کڕی تەواو پلی چوار ساڵی هەنێم شتی مەسەن پڵستی بۆ نابێت لێسن هەیجاز خۆش. وەڵی براکەم ناتوانم بکەم بە ئادمین داوای لێبوردن ئەکەم هاوڕێیان لایکی و لایڤەکەن بە زیای ناچێت دەی مامە گیان لایکی و لایڤە لایکی بکەن لایک. ئاریان گیانەوە ڕۆبلۆکسە براکەم ڕۆبلۆکسە ئەم شەو ڕۆبلۆکسەکەین بەس مۆدەکان تاقیەکەین. ئەمە مۆدی هینە ئۆریان پێڵێ هین چی؟ مۆدی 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 سکوت گەیمە سکوت گەیم مۆدی سکوت گەیمە لە ڕۆبلۆکس. وڵا ئاریان گەن نا ناچینە سۆنە بێنەرەوە لەم لای هەیە ئەو بەشە ئیڤێنتەکان نەچینە سۆنە بێرە بەڵام ئەمشەوەها ڕۆبلۆکسەکەین بەڵام مۆدە جیاوازەکان تاقیەکەینەوە ئیتر یەک مۆدەگێکی نای تاقیەکەینەوە ئاوا ئاوایە نازم هاوڕێیان زۆری بەدڵیانە و زۆری نابن یان و ئاوای تر جەماعەتی یوتیوبیش لایڤەکەش بەڵام بەس لایک ناکەن لایک یان یانزە نەفەر لە لایڤایە بەڵام لایک زۆر کەمە وەڵا دانەی لایکەکەی لایکەکە کەم بوو هەشت بوو بە حەوت یا چۆنە بێ ئەی من گیان تاقیەکەینەوە بەسەر چاو ئەمیر گیان ئێکس بۆکس سیریس ئێس بکڕە زۆر زۆر ئیسفادەی لەکەی کەم مەسرەفیشە یەک دنی کێشەی زۆر زۆر. وەڵی مۆدی ئەمە بۆ بێتاقەتی نییە زۆر خۆشە ها جاری بۆ بێتاقەتی سنایپەر زۆر خۆشە جا من هیوای سنایپەرە زۆر زۆر وایە تە شەڕ هەموو تیایە و تەرتیباتی تیایە و هەموو شتێکی تیایە. ئەوە تۆ لێ دەرناچی ئەوە چیەوە؟ هەمووی میلی هێناوەتەوانێ ئەو گیران خوا بەدەستە دانەیەوە ئەو مینیگەنەکەیە هەی لەو مینیگەنە وەڵا نیاوە بە یەکە. نایەتەوە ئێستا زانێت تۆ دەستە بۆ داناوە بڕوا ناکەم بێتەوە. جا با مۆدە بگۆڕین وەڵای مۆدێکی خۆش بوو خراپ نەبوو تقریبا بەس ئەو ناوەی ئەیمەن بنووسە و مۆدە چییە؟ واز ببن ئەو هینی ئەی من ناوی چییە؟ وەڵا مۆدێکی نووسی بوو نازانم تۆ چۆ مۆدێکی ترانە ئەو مۆدە خۆش نییە زۆر. باڵە گیان وەرتەگرین بەسەر چاو دوای لایفەکە زانین بۆ چکە بۆم لایفە ناتوانین کەس وەرگین بێتە ناوەوە باشە؟ نا مۆدێکی تر مۆدێکی تر. یاریەکم دانابوو زۆر خۆش بوو باشە ئەوە باشە وەستا کوانێ ئەوەی کورسیەکە کێچاکە خۆشە ئەمەکەی جەماعەت ئەمە خۆشە وەڵا ئەمە بۆ خۆم دانا ئەمە چییە ئەم مۆدە چییە؟ زۆر خۆشە تۆ تاکۆس هەیە دە دانە لەفە و هەیە بلە سەد دانە ئەو شتە زەردانە هەمیان نییە بووە بێت تۆ ڕێ ڕێ ئادی بیخە سەری بیخە سەری بزانین چۆنە. ئەوەرە با بیگەین سەلام بەخێر بێ یاخوا. عەلەیکە سەلام ئینجا وەرن با بڕۆین ئەمە کاکە من حەزەکەم بە یەک نەفەری بێ یەک نەفەری بەس قورساوە. کورد گیان وەرە ئەگرین مەسەلە ئەوە نییە ئەزانی چییە سەیریگە بالێک حاڵی بین ئەم شەو کە ئەم جۆرە لایڤە ئەکەینەوانێ وەری شگرم ناتوانی بیتە ناو یاریەکەوانێ باشە بۆ شەوێکی تر ئینشاءڵا ئەم شەو مۆدەکان تاقیەکەینەوە یەڵا سەد دانە لەفە. مەدەلاسیق وەڵا خۆش مەدەلاسیق خۆ باشم شەش شەڕەکە کەراو. ئینجا هینە کورد گیان وەڵا ئەزانی کێشەکە چیە لە یاری ڕۆبڵۆکسا باند دەبین شەریکە باندمان ئەکا گەر خەڵک زۆر وەرگرین بە تایبەتی ها ئەو لێوە شەریکە یەکسەر لایڤەکە باند دەکا و کێشەیە هەیە ها یوتوبەرەکانیش بە عام ئەو کێشەیان هەیە با ئاگەدار بی ئەوە بۆیە هیچ نەکا. یانی نابێ بێڵی لەپەکان بخۆن؟ جا لەفە لەفە وەڵا خۆسە لەفە. وامزانی دانە دانە لێ ڕوا. وای وامزانی هینە چی پێڵێن وامزانی دانە دانە ڕوا. ئەجا زۆرە من ئێستا ئەی کەی بە وەڵای ئەی کەی باتەوە ئەوە چیەوە ئەو ئەتوانی قەڵاش دروست کەی یعنی ئەمە گوڵی سۆرپایز نوشتی واسە ها مانەوە لە ژیان بەرگریەکەی لە لەفەکان بەزە وەڵای بۆ ئەمە گیان ناوە فۆڕای لەم شەو. ئەمە یەکسین ئەم شەو ناوە فۆڕای. وەڵایی باشە یەک شتی تر باشە وەڵای گوناحیشە نەزانی ئەوە حەزیان لەو لەفانەیە و نایەڵی بیخۆین گوناحبارە بین. وەڵایی ئێتزم جا کوا چی زۆرە بێت. ئەم جۆرە ڕەشانە ئەدەن. ئەوەی خوێنی کێیە؟ زۆر زۆر قەرەباڵخ نییە بڵێ هاوا بێ. ئەوە چییە و سنۆبەرە؟ ئا بە پارەشە جا چەنە پارە پێ 145 145 بێ. بێجگە و درعە چی تری تایە مەسەن بیکڕی ئێ بەقوەتە بێ ئاح برایش بەقوەت بوو ئێ هینا ئەوانیش بەقوەت بوو نەزانی شتێکی بۆچی یاری درێژی براکەم پەلە مەکەن بام یاری تەواو بێ. باشە ئەوە ئاو بووم بە دووانەوە بە قۆتانە بووم بە دووان خوێنەکەی زیاترە بێ زانی. ئەمانە هەڵێن وەکو سوورکەوە ئاوا هەڵێن. ئەوە چییە ئەوە چییە ئەو شتە بیوی ئەی باشە تاسیری زۆر لێ داکە. وڵی واز نییە ناڵێ ناڵێ. ئەوە هینا ئەجاز نەزانی چی ئەجاگە بمری ئەچمە ژوورەوە ئەچمە ژوورەوە ئا ناتوانانی تەواو یعنی ئەی لەوە یەڵا مۆدێکی تر وەڵای خۆ خراپ نییە ئەم یاریش خۆشە زانی سەلام محەممەد گیان چۆنی قوربانە بم بەخێر بێ یاخوا سەر چاو ئەیمەن گیان دوای ئەم مۆدە نا مۆدی داهاتوو ئەو ناوە نووسین ئەم یاریە بۆ تانەکەی ترسناک یاری ترسناکە خۆتان حازر کەن مۆدی ترسناک مەڵای خۆشیشە بڕۆ شاور ئۆ دیقەی جوانە زۆر بۆسە ئەمە شاورمەکە وریە شاورمەکە خۆشترە دوێک دەقە پەلە مەکە نەزانی چی مەجال نایەنەوە نە قسە ئەکەن لە بان دەبینە ها ناتوانم زۆر دەرەقەتان نایان بدۆنم پەلە مەکەن کاکە با بان نەبین بۆسم ساها سەیری گەن سەبرگن باشە. I've been living here for many years. چیرۆکیە ئا بارە کاکە مەی پەڕێنە با ئاگام یەکسەر بیکەمە بە کوردی بزانم چییە چی نییە یاری نەونوی ئەو یاریە زۆر خۆشە محەممەد باشە بزانین دوام یاری هەوڵین و مۆدە تاقیکەینەوە باشە جوانادەی مۆدەکان تاقیەکەینەوە ئۆ چیەوە لەویە ئەدێ ئۆ ئەمە ئەبێ بگرێت ئەوە گرێ ئێستا بەس تۆ بێ چی بکەی ئێستا بێ چی بکەی بەس پای بڕە بەس پای بڕە بۆ بەس بەس وی وی ئێستا بۆ چی ڕێ بۆ ئیشی چیە بێ ئیشی بەس پای بڕۆ بەس پای بڕۆ پەلەمەکە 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 بەس پای بڕۆ با پێ نەزانم براکەم ئێکسپی مەخسی چییە لە ئێکسپی تکە ئێکسپی ئەڵە چی ئێکسپی وەڵی نازانم هەولێر گیان مەخسە و چییە تێناگەم یعنی چۆن ئێکسپی محەممەد گیان قەینا کێشە نیە قوربانە بم هەر لایکی لایڤەکە کرد بێت تەواو یەک دنی کێشەی نییە قوربانە بم یانزە لایک با بچێتە 30 لایک عیبە ئەوە چییە ئەبێ واڵگری ئا هەولێر گیانە خۆ من ئێکسپی نایەم بە ئێوە ئەوانەی کە زۆر لە لایڤەکەی ئەمێنەوە یانەکەم کەس نێنە لە لایڤەکەوانەیە ئەوە ئێکسپیەکەی لامی زیاترەکە ئێستا باوان لامی زیاترێکە ئەگینا خۆ من ئێکسپی نامێنەوە من بەدەست من نییە وانە باوانەوە ئێکسپی ئەوەیە. نامری واللە ئەگە مردی تۆ لە کوێی هەولێری وەڵا ئەزانم هەر یاڵا دێ ئەو تەلە هەرگرە ئەو ئاگرەکە خۆ نەزانی وای بسم الله ئەوە چییەوە وی ورە بووەوە کرد ئۆریان مردی ئەوەش ترسا وای وەڵی مردی ئەوە بە خواردنەوە گوڵێکی لێ آه، بەس خۆشترین یاریە ئەمە دانیشی ئەم یارە دانیشی ها شکۆرە سێ شەوی چی سێ شەو نا یانزەی شەو ماڵە عادە سێ شاینە وڵی خۆشترین یاریە بڕۆ بەس پەلەمەکە سڵاو بەخێر بێ یاخوا باندی ڕۆبلۆکسە ناوی یاری بەڵام وڵی ناوی مۆدەکە نازام چییە ئەم شەو مۆدەکانی ڕۆبلۆکس تاقیەکەین مردم کاش وڵی ناوی مۆدەکەی نازام بەس یاری ڕۆبلۆکسە ئەو چی بۆ نازانانی بیکە دەسەری ئاو بیکە تۆ بچە پێشەوە دەی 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 بچە پێش ئێ داینە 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 نا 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 دەبڕ دەی بڕۆ دەی بڕۆ آه بێت تەختە تەختە ئاوا بڕێ تا پەڕیتەوانێ عیبی نییە زۆر چاکە. بۆچی خۆڵایە خوارەوە پەلەمەکە با نەمری پەلەمەکە نابێ خۆمان بین ئەوە کەرو ئەوە کەرو چییە؟ وەڵایی دوێنێ شەو دیسکۆردمان داناوە ئیشەڵا چاکێکین هەدی چییە چییە ئەح براڵێ تۆم بوو بەین بوو بەدارا بۆسە پەلەمەکە پەلەمەکە توانای شوشەکە بشکێنێ جا ئەوە بوو ڕسمی بگری ئەوە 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 نابێ دوڕێنی دوڕێ ڕسمی بگری ئافێڵمان لێ کرد دەبڕە وڵا ڕسمی بگری ئێ ئەڵە منەت بڵێ منەتمان نییە منەتمان نییە منەت جەماعە دەبێ ها ئەو ڕسمانە بکەینەوانەوە ڕسمی بگر منەتمان نییە فێڵمان لێ کردن دەبڕە سڵاو کۆسار گیان بەخێر بێ یاخوا مامە فۆرنایت ئەەکەی چاوەکە ناو شەو لایڤی فۆرنایت نیە شڵا سبەینێ. You will become part of my dish. جەماعە وەڵای مۆدێکی مۆدێکی زۆر خۆشە بەڵام بەس بەداخەوە توری پیشانیوە بەداخەوە ئۆریان هیچ وەڵی خۆشە. سەیرە ئەم یاریە بان دەبین ئەم مدانە تاقی مەکەنە باش نا تازم یاریش کە بەس سێرەکەم یاریە نەهینە بێتامە و چیە بانمان نەکە سڵاو بەخێر بێ یاخوان سەرچاوم نا نا ڕەز واز لە ڕەسم بێنە بەس سی تەلەڤزیۆنە سپیەکان هەیە ها ئەوان سعای یەکی شەو لە ستۆن لە بێرن ئیڤێنتە وەڵی نازانم بڕوا ناکەم ئیڤێنت بێ ڕاستەکە ئیڤێنت ئەمڕۆ سێشەمە نییە ئەمە شەو ئیڤێنت نییە شەوی شەمە ئیڤێنت سێشەمەیە نا نا سێشەمان و شەمان ئیڤێنت پروشە بەخێر بێ یاخوا پروشە حەڤە بەخێر بێ یاخوا سەرچاو وەڵی نازانم ئیڤێنت بێ وەڵی ناز دوای سیرێکین بزانین ئیڤێنتەکە چەنە ئۆریان ئەبێ سی ئەو هینانە بکەی تەلەڤزیۆنەکان یا سی ئەوە بکەی. Waste his energy. دەخوازم بان لایڤەکە لا چوو ئۆریان بزان لایڤەکە ماوە هاوڕێیان ماوە سڵاو هاموسیان بەخێر بێ خۆسە چۆم ئەو یاری لابە ئەو یاری ئەویان ئەو مۆدیان لابە بیگەسە مۆدێکی تر مۆدێکی خۆش بوو ئێ با بیکەمە نۆ نۆ نایت نۆ نۆ نایت نۆ نۆ نایت نەوە نۆ شەوە بە زۆری بێچێ ئارەوەڵا هەمی بڕین یان چی ئەبێ هەمی بڕی خۆ هەمی بڕین یەک سەعاتە یەک سەعات هەمی نا نا ممان پێ نابڕێ قابی لە خۆهین نییە هەمی ما پێ نابڕێ ئەوەش نییە براجە یەک ملیۆنی تایە یەک ملیۆن هاوڕێیان هەمووتان هەموو لای بەخێر بێن بۆ ناو لایڤەکە هەمووتان خۆشەویست و دڵی یەمن یەخوا بەخێر بێن. لایکی و لایڤمان بۆ بکەن. جەماعەت وەرتان نەگری بەڵام ئەم شەو نا. محەممەد گیان چیە وەڵای نازانم ئەوە چی ئاگام لە کۆمێنتەکان نەبووم مەڕۆ. بۆ کوێ نەڕۆین یوسە گیان کاکە ئاد وەرگرە ئەوە دانە دوایی وەریەگرین دوایی وەریەگرین یەڵا کاکە هەر ئاوا لە خۆمانە هاتینە نەوە نۆشەوە ئای هاوار جا بزانین چییە بێت تەرتیبات هەرچەنە باشی زۆر شارەزایی سەد لە سەدمان نییە تایە بەڵام ئیتر تازاتین ناوی ئەڵە دار بۆ ڕۆبی کە ئاگر وەرە وای لێگەن ئەسە شێتێکەین جەماعەت ئەیمەن گیان وەڵی ڕاستەکەی بۆ خۆیان زانی چییە کۆمێنتەکە چووە سەرەوە نەمبینی بینم چوو دوای ئەمە ئەچینەوە مۆدەی تۆ باشە باشە ئەیمەن گیان ئەی وایە کاکە خۆ گاڵتە نییە یاریەکە جەماعەت لایکی یا لایکی بکەن دەستان خۆش بێ برا جەماعەت لای سەی کە ئەدە نێرنە دەکە وەرەگرین بەس ئەم شەو ناتوانین لەگەڵ کەسە یاریکەین لەبەری لایڤەکەمان هەمە جۆرە باشە لایڤەکەمان مشەکە لە تێکەڵە باشە ئاوا بۆیە دڵدان عادز نەبێ زانی چی شەوانی کە فۆرنایت دەکەین ئەو شوانەی کە فۆرنایت دەکەین یان ئەو شوانەی کە ئیڤێنتە ئەو شەوانە زیاتر وەرنەوە یاریەکەین بێکەوە لایکی لێ لایکی دوای ئەم یاریە با بچینە دەرەوە بیرم خەنەوە ئەدەکانی هەمووتان وەرەگرم. زۆرۆ گیان ناوەکەشە خۆشە ئەڵێ چی من هاکم پێیە وعی برا هاکی پێ کورە کاکە هاک و ماک چییە مشتی وا ناکەین کورە هاک نازەی چییە هاک یعنی یاریەکە ئەتوانی بە فێڵ بەریتەوە با ئەم یارە بچینە دەرەوە پروشە وەرەگرین دەکەی وەرەگرین بەس توخوا زانی چی لە کاتی لایڤا وەرنە ناوە بێجگە لایڤ ئایا فۆرنایت یا ئیڤێنتەکان کاتی ئیڤێنتەکان بڕۆ دەرەوە بە قسەڵی ئۆ سیانە دۆزیەوە ئێستا چەند شەوی ڕۆشتوو یەک شەو لەو کاتە یەک ڕۆژ ڕۆشتوو ئەیوایە خۆ نە ئاسان نا کاک گیان لایکی شاشە چی بوو چی بوو؟ هین ناکەین ترێ ترێ دوانە ناکەین دەمانچو ئۆفەرەکەین بەس ترێ ناکەین براکەم ترێ دوشتن ناکەین ئەو شتانە ناکەین یەکەس پێمان ناکەین ئۆفەر چییە؟ یعنی ئەی گۆڕین شتەکان ئۆفەر هەیە بەڵێ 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 ئۆفەر هەیە شتێکی ئاوا گەر کێشین ئا بەس ترێ دوشتن مەکەن لەبەرەی حەرامە و جایز نییە و دوای دوو ڕۆژتر بۆ گەورابن بۆ خۆتان فێری شتی خراپە بن بۆ خاتری خوا شتی وا مەکەن مەعەز بۆ خوا مەکەن لەگەڵم ئەیکەن یان نا چی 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 لەگەڵ کەین وابزانێ یاری زۆرە گیان چی وەڵی نازم سلام علیکم کۆمنتەکە چوە سەرەوە نەمبینی بەخوا کۆمنتەکە ڕێ بینوسەرە دووبارە بابی بینمەوە براگەم حەزی لە چی هەمە بەس هینم هەیە لۆس کەراچە لۆس کەراچە هینی گۆڵ دەکەی ئەڵێ لۆس کەراچە هینی گۆڵ دەکەی گۆڵ زۆرە گیان یاری چی لەگەڵاکەن حەزە لە چی یاریەکە قوربانە بم کورە لۆس کەراچە نا زۆرۆ لە تیکتۆکە لە تیکتۆک لاکو گۆڵافە ئەی بسم الله الرحمن الرحیم ئەوە چی دەکەی؟ ئەڵێ کەرەشەکان بکوژە قاچەکەی بەرەوە بۆ پیاوەکە لە ژووری دووەم بە تەلای شوێنی ئاگرەکە جۆ لێیە ئەڵێ کەرەشەکان بکوژە و قاچەکانی بەرە بۆ پیاوەکە ئا پیاوەکە ئێستەیە ئا. ئا پیاوەکە ئا جارێ سەیە شوێی دووەمەیە یارێ ئەمە چییە؟ ئادی بڕۆ. ئەتوانێت زۆرە بێتە ناوە بۆ نەوە نوێیە ئایا ئا بەس من ئەبێ لێفت کەم و ئێنجا. ئینجا چ تۆ یەکەم ئێ زۆرە گیانە چ تۆ یەکەم ئەم شەمۆ تاقیەکەینەوە ئەدەگە و بنێ وەرە گرین ئەتوەتمان بۆ بنێرە ئەی بابا شەوێکی تری شەڵم. وای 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 زی وحشە شوێن کەوتوە. نا نا دروا کرد. ناوی ڕۆبلۆکسەکە و چییە؟ دەلا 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 بە قوربانە بم داچۆ داچۆ مردم مردم وای باوکە گیان مردم بەخوا داوا ناکەم ناوی ڕۆبلۆکسەکە و چییە؟ دەی لێیە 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 ئەنەس جوامێر ئێ ئەنەس جوامێر چی؟ 32 F جی جەماعەت ئەوە ناوی ڕۆبلۆکسەکەی بۆم نووسیون ئەوە ناوی ڕۆبلۆکسەکەی بۆم نووسیون ئەوە ناوی ڕۆبلۆکسەکەی بۆم نووسیون اینجا وەکوونێ ئەوە دانان وەرگرە ئەوە دانان وەرگرەوانی کاتیان بۆ نردی وەریان گرە بێ بە ئەنەس باوە دانە وەرگرە ئەو ئەدانە وەرگرە 32 FG ئەوە ناوی هینەکەی ڕۆبلۆکسەکەی هەرەمی وەرگرەوەی کە ئەدی نردووە دێ تەوازێ نەبێنە تا بڕێ بەس یەک دقە ئەو بۆسە بەس چۆ مۆدەوانێ ها مۆدە و ئەی من دەمێکە نووسیوێتی ئەو لە کوێ مۆدەکانە نووسرێ یەک دقە جەماعەت تخوا ئادم بکە کورە براکەم بۆ تخوا ئەنەس بەخوا وەرە وەریان گرم یان وەرگرە بچنە یاریوانێ باشە وای لەگەم بۆ فۆنای وای لەگەین بەس دوای هینیان کەرەوانێ نا ئێستا ئەمە تازە نووسیوێتی ئەوە ئەو بەس یەک دەقە بچۆ ئەو مۆدەوە بچۆ ئەو مۆدەوە ئەی ئەی من دەمێکە وەستاوە ئەی من گیان کۆمنتەکە بنووسەرە ها ئەوە R بۆ تەخێنمەوە RAS بڕۆ هینەکەەوە سێرچەکە R AS R A S ئەها. T L I T L D L I A D A I D S T R سپیسێکی بەرێ S سپیسێکی بەرێ S T R کوا ئەوە نەما ئەوە نەما. ئەوە نەما. ئەیمەن گیان بینووسەرەوە. TR ئێ باشە. ED. سپەیسێکی بەرێ SC A SC ئاها OR تاو. بزانە ئەم مۆدەی ئەیمەن چی ئەم مۆدەی ئەیمەن. جەماعەت ئاگام لە کۆمێنتەکانانە پەلە مەکەن کورە پەلە مەکەن. ئەیمەن ئەمە کام مۆدەیە ئەوەی یەکەم دانا؟ براکەم یەک دەقە پەلە مەکەن ئێستا متان وەرەگرم. ئەیمەن گیان کامەیانە ئەو مۆدانە هێناوێتی یان نەناوی؟ ئەیمەن گیان ئەو مۆدانە کامەیەتی؟ ئەدە جوابی کۆمێنتەکە نایەتەوە قوربانە بمێسە وەڵی ها زۆ هینە بێت ئەوە تێگەچێت. HE1 HE1 کامەیە؟ کامەیە HE1؟ ئەڵێ HE1. HE1 چییە؟ خەم لە HE1 چییە؟ ئێ ئەیمەن گیان HE1 چییە؟ وەڵای نازانم کامەیە یەکەم دانەیە دووەم دانەیە ئەدی بڕۆ سەرەوە ئەیمەن گیان ئەم مۆدانە کامەیە ئەوەی کە تۆ نووسیتەوە وەڵای خۆش نییە مۆدەکان نازانم نوعێک دیارە ئەمە ئەمانە هەمی لە کۆمێنتان ناوی ڕۆڵۆسەکانە نووسیوە بەلەمەکان جەماعەت یەکێک بنووسن وەڵای ئەوە ناتوانین وەریگرین ئادیان بۆ بنێرن براکەم بۆ ئەی باشە من هینا جەماعەت سەیریکە کاکە ئێستا وەریان ناگری ها باوان ئەڵێ ناردمە ئەزانی چۆنە ئێستا من ناوەکان نووسم و خۆتان بینێرن باشە سەیکە ناوەکان نووسم کاکە ئەوەتان ئەمە ئەمانەن کامیە سامیە ئەنەس. ئەنەس ئەنەس چی ئەنەس جوامێر C2FG ئەوە تا ناردویانە ئێوە تا C2FG دەوەریان گرم کامە کامە ئەمانە کامە جەماعە دەوە ناوی هینەکەیە ناوی ئەو شتەیە ناوی ڕۆبلۆکسەکەیە ئەوە پینگمان کرد کاکە ناوی ڕۆبلۆکسەکەمان پینگ کردووە جەماعەتی تیکتۆک ناوی ڕۆبلۆکسەکە ئەنەس جوامێر 32 FG ئەنەس جوامێر 32 FG ئێوە ئەد بنێرن بە ئەمە وەریگرین ئێ تەواو ئەوە نووسی کا کۆسار نووسی بڵێ هینە ئەمە تۆی. ئە بچۆرە ستۆلۆ بێرەوە بەم ئەو شامە تاقیکەرەوەنە ئەوی خۆ مابوشدا تۆ ئەمانە وەرگرە ئەمە دانە وەرگرە بڕۆ سەرەوە لە بڕۆ سەرەوە باوان گیان کامەیە ئەوەی تۆ کامەیە ئەی ئەو ئۆ بی وڵی نازەمە ئۆ بیە کامەیە حەمە 982 حەمە 982 هیە تیانی وڵی ئەوە نیە ئەوەی تر ئەوە تا ئەوە یەکێک ئەوە یەکێک ئەمە تۆی وەڵا ئەو باوانی بموایی تیا نییە ئەی ئەی ئەمە ئەوە ئا وەریگرە وەستا ئەوە چونکە دانێکی وای نووسی بیلی جەماعەتی تیک تۆک ئەنەس جوامێر 32 FG خۆتان ئەد بنێرن گیانەمە تۆی ئەمە ئەدەکەم ئەدی بۆ ناردوم ئا بابووی نێرم ئەوە تا ئەو بۆ ئەوە یەکێکمان وەرگرت براکەم ئەوە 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 باوانی بموای وەرگرت باوان وەرمان گرتی تەواو باوان. کاک هەوەری. کورە براکەم ئێوە ئەد بنێرن ئێوە ئەد بنێرن ئێمە وەرتان نەگرین ئاوا نابێ ئەبێ ئێوە ئەد بنێرن ئێمە وەرتان نەگرین. جەماعەم وەرگرتووە دوای جەماعەیەکی تر وەرەگرم. ئەنەس جوامێر ئێف جی. تو با ئۆریان بڕواتە ئەنەس جوامێر ئێف جی. شاورمەکە بڕۆ شاورمە ئێ. هینە پەلەمەکە بچۆ هینەکەو. شاورمە دە بەس ئەخر ناسەری ئۆریانە با ئۆریان. دە باش. تۆزە بڕۆ گرو گاردن. نا نا گرو گاردن ناکا نا بچۆ دانی کە. خۆی ئەیەوێ. شاورمە نا کاکە شاورمە نا. دە باش مانێ خۆم شاورمە نا بڕۆ هینەکە بڕۆ. جەماعەتی خۆشەویستان. ڕیڤاڵ چۆ ڕیڤاڵەکەەوە ها ئینیش واڵێ کی ناوە چی پێڵن ڕیڤاڵ دێرە با بیکەمە سەری. ئەوە چینەمە دیۆ ڕیڤاڵ و کاکە باش. وەن ڤی وەن ناکەین قوربانە بم. ڕۆمان گیان ئەنەس جوامێر 32 FG ئەنەس جوامێر 32 FG براکەم PV PVP ناکەین. PVP گۆڕینەوە. ئەڵێ گۆڕینەوە کەین بەس PVP ناکەین. ئای شتێ بێنی من بیگۆڕمەوە بە شتێکی تر ئاوە گۆڕی. بڕۆ خوارەوە. ئێوە تا چمە کوێ؟ ڕۆمان گیان ناوەکە ئەنەس جوامێر 32 FG یوسف گیان یوسف گیان بڵێ قوربانە بم. ئەوە تا ڕیڤاڵس ئەوە تا یالا کاکە جۆین کەن جۆینی ئۆریاکەم وەزبا بێن. ئێ کورا دیکە سە وەرنەگرتو جوێنی چی کەن؟ ئەدم وەرگرتووە دوانم وەرگرتووە باوانی بمواکە باوان بێت. براکەم سەیری گەبالێک حاڵی بین یەک شت بزانن جەماعەتی یوتوب ناوی ڕۆبڵۆکسەکەمان لەسەرەوە نووسیوە ئەدمان بۆ بنێرن ئەها ئەتمان بۆ بنێرن ئێمە ناتوانین ئەت بۆ ئێوە بنێرین لێی هاوڕێیان ئەت بنێرین وەرتان نەگرین ئەڵێ وەرگرە ئۆبی کەس نازان چی باوە ناوانی تر. ئەو ئەدانە وەرگرن. ئەیمەن گیان وەڵی مۆدەکە و کاتە هەن نازان بۆش لێشمان نا بەڵام جوابی کۆمنتەکە و نایایەوە ئەیمەن گیان. جا جەماعەسی و ڕیڤاڵە چی خۆشە. زۆرە گیان ئەت بنێرە ئەت ئەد ناردووە ئێستا با دوای مێرە ئەدەکان وەرەگرین. ئێ وەرتەگرین بەسەر چاو ئەوی کە ئەدی ناردبێ وەریەگرین خەمتان نەبێ بەسەر چاو. براڕۆ هەشت کەسن. یوسف گیان بەسەر چاو ئەدی هەمووتان وەرەگرین بەسەر چاو. براگیا هەشت کەس یاریەکان ناو ماپە سەیریکە هەشت کەس. براکەم ئێستا وەرەگرین. بەسەر چاو بەسەر چاو بەسەر چاو براکەم ئەدی هەمووتان وەرەگرین بەسەر ئەو چاوانم بەس پەلەمەکەن ئەدی هەمووتان وەرەگرین بەسەر چاو. بەسەر چاوە سەینە دەرەوە و ئەدەکانیشتان وەرەگرن بەسەر چاو لایکی یوتوبەکەتان بیر نەچێ لایکی ئەو یوتوبەکەن. باوان گیان چی بووە چی؟ باشە دەستە خۆش بەوانی کە ئەدیان ناردووە ئەدی هەمووتان وەرەگرین بەسەر چاو. زەند گیان وەڵی ئەم شەو فۆرنایت ناکەین ئێستا لە فۆرنایت تا بووین نازانم کەس دیار نەبوو. ئەدەکان وەرەگرین بەسەر چاو پەلە مەکەن دوای ئەم یاری وەرەگرین دوای ئەم یاری هەموو ئەدەکان وەرگرە باشە مەچۆ ناوە بڕۆن دەرەوە ئێستا ئەدەکان وەرگین کاکە دەی بابان گیان ئاهینی تۆمان وەرگرتووە ئەدی تۆمان وەر کاک چونە ماپێکی تر جوی نەکەم ئەها کاکە یەک دەقە ها بالێک حاڵی بین ئەو ناوانە هی کێیە؟ ئەو ناوانە هی کێیە؟ زەندیان لایفی فۆرنایتمان زوو زوو ئەبێ سەلام مام جوامێر هەوادارتم کورە منیش هەوادارتم گورە ورە منیش خەریکە منیش هەوادارتم لاویان کورێ خوا بەخێر بێ سەر چاوم براکەم خۆشەویستی ئەزیزی ئێمەی. ئەڵێ بۆسە محەمەد 63 ئەو 63 بدۆزەرەوە محەمەد 63 کورە محەمەد گیان سەیری کە ئەبێ ئەوە ناوەکەمە ئەبێ ئەد بنێری ئەد ئەد نەناردبێت چۆن وەرێگرم ئەوە تا تیایە نییە ها سەیری کەن ئەد بنێرە بۆیە من ئەدەکە وەرگرم من ناتوانم ئەد بۆ دۆ بنێرم محەممەد 63 ئەوە تا تیایە نییە ئە ناردم ئێ باشە ناردە ناوەکە و چییە ناو کوا ناو چییە؟ ئاروان 12 312 12 312 بۆ سەپەرە تۆ ڕێ من ئاروان 12 وڵی نازەمە هەموو ئەدە و بۆی هەمویان بلۆک ناگەیت جەماعەت پێتان ناخۆش نەبێت زانی چۆن ئەتان نەناردووە سەوە تا شتەکە ها سەیرگە کەسی تیا نییە کۆ ئەنەس جوامێر 32 FG ئەو کۆسار نووسی کێ ئەو ئەحمەد هینەیە ئەحمەد داشی خوار گەیمینگ 212 ئێوە لە منم کامە توی کامە کامە توی ئەو ئەحمەدە تویت هەولێرەکە زۆر دەمێکە دێت خوا ئەدمکە هەولێر ناوەکە لە پینگ نووسراوە ئەنەس جوامێر 32 FG هەولێر گیان کوانە بە ئەنەس بەڵێ براکەم کوانە با ناوەکە وەرگرم ئێستا بێکەوە بە جەماعەیە چینە ستێڵە بڕێ ئەخی ناو منم ئەم ئاریا ئێمە ئەمە ئەو ئەوە ڕاستەکە ئادی ناردووە. کاکە گیان ئەو جەماعەتی تیکتۆک ئەنەس جوامێر 32 FG ئەنە ئەها کۆساری نووسێ کۆسارگیان نووسێتی دەست خۆش کۆسار گیان دەست خۆش بێ. ڕەهەند بزان ڕەهەندی تیا نییە؟ لەوەی یەکەم ئەدکە قوتی یەکەم قوتی یەکەم ڕەهەند وتی؟ سەلام هەموو لا بەخێر بێن یەخوا بەخێر بێن دەست خۆش کاکە وەرە دەستی هەموو لای خۆش بە جەماعەت 20 نەفەر لە لایکی لە لایڤی یوتیوبایە لایکی ئەو یوتیوبە بکەن جەماعەت هەولێر گیان ناوت چیە با بۆ بێ دەستان خۆش بێ. کێشەم نیە ناویشە نووسین با ناویش بنووسین. و خاو ئەڵێ خاو بڕۆ خوار ئەلەند. هەولێر. باشە جەماعەت دەستان خۆش بێ. ئێستا زانین چی ناو ئەنەس جوامێر 32 FG ئەنەس جوامێر 32 FG کاکە گیان ناوەکانتان وەرەگرین ئەدەکان بەس ئێوە ئەد بۆ ئێمە بنێرن ئێمە ناتوانین ئەد بۆ ئێوە بنێرن باشە. ئەد بنێرن با وەرتان گرین ئەڵێ ئەلەند ئەلەند کامەیە؟ لای من ئۆپی بوو. ئەڵێ بۆ منت لا دەدەم کورە. ئەو هینە کێ ئەوە لە خەتیش ئەو لاو لاوە. ئەوە کێ ئەوەی کە لە سەرێت یا ئێستا دامان ناوە ئەوە کێ مەی جوڵ نەچکە لایڤەکە لە دوای مەی جوڵ بەخوا. ئەوە کێ خرۆسن 123. مۆلیلانۆ مۆلیلانۆ. تۆ چۆ بەشی بلۆکانە بزانە مەجموعەکە بلۆک کردو لایەن بە لەوانە لەویا بێ. بلۆکم نەکردو کەس. ئەڵێ کەسم بلۆک نەکردم. ئەوە کێ خرۆسن؟ ئەمە کێ ئەم خرۆسنە؟ خرۆسن. ئەمە با وەرگرم ئەمە یەکێ بوو. کورە تۆ ئەزانی چی بکە ڕێک هەمووی وەرگرە دوایی چین بوو بلۆکی کە تۆ هەمووی وەرگرە. ئەخر نابێ نا نابێ. ئەی کاکە ئاوا نابێ. مەجموعەم چینە ناو ستێڵەوانێ. بۆ سەپە لە مەکە سۆ کەسمان وەرنەگرتووە تا هەمووی لێرە ئەینووسێ پروشۆ ئەوان کەسی وەرنەگرتووە. ئێ کوا پروشۆ ئەوان؟ بارە وەڵا هەمووی ئەڵێ ناردوومانە ئەدمان ناردووە ئۆپخس نۆ ئەڵێ ئەدم ناردووە. کاکە بابی پوشە پوشە. ڕێزی ئاخری دووەم ڕیزی ئاخری دووەم ڕیزی ئاخیر دووەم ئەوە ئەوەیە کە حەمە حەیدەر حەمە حەیدەر کیباب کاکە گیان ئەوەیە پۆپل پاپلویە نازانم چییە زانین چیمەی جوڵێنە لە سەری بۆستە پەلەمەکە لایڤەکە لێرە لە دوایە بۆیە تێگەچێ. براکەم ئەوەی کە لەسەری وەستاوین ئەوە ڕیزی ئاخیر دووەمە کوا هاوانجی لە خوارەوە ڕیزی ئاخری چی ئەوە ڕیزی ئاخیر کوا ڕیزی ئاخیر براڕۆ کوردش گەیمین ئەو کوردش گەیمینە کێ برا سلام علیکم لاوی گیان بەخێر بێ یاخوا سەر چاوم قوربانە بم یاخوا بەخێر بێ کورە و ئۆخیە شێت بوو. ئەو بنووسە تخوا خۆ بینووسەوە دی بۆ بنێرە ئۆخی ئاوەرکە بینێرە. کۆمێنت بنووسە ئۆ ئۆخی گیان ئۆخی کۆمێنت بنووسە ئۆ ئۆ بی ئێکس وای ئۆ بی ئێکس وای وای داش. کامێ براکەم ئەوە تا لە خەت. ئەوە ئەوە ئێمادمان بۆ ناردی کاکە ئەوە دانێک مەشکور نەجات دە. ئێ ئەمە کێیە کورد گەیمەرە کێیە مانەمانە کێن؟ واز ئۆف گیان کوی کۆمێنت بنووسە یاری یاری. لاوی ئەڵێ ئەدم کەم. کورە کاکە لاوی ئەو خەمە سەر ئەو چاوانەم بەسەر ئەو چاوانەم قوربانێ بم. لاوی کوانە با ناوی بنووسم. کورە ئەدیەکەین تۆ بە ئەمانە جارێ ئەمانی تر بەڕێکەین. لاوی گیان ئێستا ناو دەنووسین بەسەر چاو ڕیش کورە بابە تەواو فول بوو کەس وەرناگرێ. دەستی پیانە منم کامە دەستی پیانەم ئەڕ دێ لاچوینە بابە سەری. شێتم کە هەمی وەرگرتووە سەی فول فولە زانی 20 کەسم لای 20 کەس. تۆ جەماعەت وەڵا یەزانی چی ئەد بنێرن لاوی گیان ئێستا ئێستا یاریەکەی پەلەمەکە لاوی گیان ئێستا وەرەگرین ئەدە بۆ بنێرم قوربانە بم ئێستا ئید یا مەخسە چی کاتێکی تر ئەگەر ئێستا مەجال هەیە وەرە بەدڵی خۆ. چەمچەماڵی ئەڵێ ناردم وەڵی چەمچەماڵی هەر لە خۆ نییە ئەدی وەرنەگری چۆن شتی وەبێ. ئۆمۆلیلانۆیە ڕاستە ئۆمۆلینا مۆلیلانۆ مۆلیلانۆ باشە لاوی گیان هەچ کاتیاتی من خزمەت دەکەم قوربانێ بم ئەم شەو لە ڕۆبلۆک سابین ئەم شەو لە ڕۆبلۆک سابین نازانم حەز هی دیانە ناچینە فۆرنایت ئەگەر هاتی وەرە قوربانم خزمەت دەکەم لاوی گیان کاکە لاوی کوردیش جەماعەت کاکە لاوی کوردیش یوتیوبەرێکی زۆر بەتوانایە بچنە ناو چەناڵەکەی وانە سەبسکرایبی چەناڵەکەی کەن هاوڕێیان. کورە ئەو پروشەیە شێخ و مژایەخی نەمە. پروشە ناوی هینەکە بنووسە ڕۆبلۆکسەکە و ناوی ڕۆبلۆکسەکە بنووسە پروشە. ناوی ڕۆبلۆکسەکە بنووسە پروشە. کاک تا وەرنە ستێڵ وەرنە ستێڵ ئەو جەماعەتە با بێن. پروشە 1900 ها ئەو بنووسە خێرا پروش پروشە 193 بنووسم چی؟ P R Y پروشە وای وای وای. S H A. ئینجا 17 1900 193 193 ئێ ئەو ئەدمان بۆ ئیش نا وەڵی ئێمە ناتوانین ئەتان بۆ بنێرین. ئاح براڕۆ لەو سپامە. ئێ پروشە ئەوەتا. ئەنەس ئێ براکەم بە جەماعەت من یەک پرسیارەکەم باشە بۆچی ئێوە ئەد نانێرن من زۆر سەیرم لێیە. وەرە والله تەواو براوە. ئەدە بۆ نار بە چی ئەزانی ئەدی ناردووە؟ تەواو ئەدیشی ناردووە ئەوەتا. ئەی باشە بۆچی لەو کاتەوە پیشانی نایە کە ئەدی ناردوو؟ پیشانی نایە فول. بڕۆ هینەوە چی؟ بڕۆ ستۆلە بێرنۆت. وەڵا ئیڤێنتیش. کوا؟ بەس ئێستا نییە سەعات یەک. جەماعەت دەچنێ ستۆلە بێرنۆت ئەو جەماعەتانەی ها وەرتان نەگرین بەس پەلە مەکەن وەڵی ئەها زۆر یانی تۆ سەیری کە سە کۆمێنت بە یەک جاریەت ئەها سە کۆمێنت زۆر زۆرە بڕواکەن هاوڕێیان ئێمە سڵاو ڕێزمان هەیە بۆ هەموو یوتیوبەرەکان بەڵام کەم یوتیوبەرێ ئاوا تاقەتیە بەدانیشێت بە دیار فانەکان ئێوانێ ئەدیان وەرگری و کۆمێنتیان جواب باتەوە وانە یعنی ئێوە قەدری و شتە بزانن ئێمە بە عام کۆمێنتەکانتان جواب دەینەوانێ. وەچیەوە؟ هەر بۆ خۆت ئاریان ناڵێ وەرم گرە ئاریان ئەحمد ئاریان گیان ئەگەر هینە وەڵای ئاریان ئەگەر پلێستەیشنە لە پلێستەیشنی پارتی بنێرە با گوێم لێ بێ ئەڵێ وەرم گرە ئاریان ئاریان تاک سێرڤەرشی ئێ چی بچێنە وەڵا چوزام شتێکی لێکن باشە ئێستا ئاریان گیان وەریەگرین. هاوڕێیانی یوتوب ئەوانەی کە لە لایڤان تکایە سەبسکرایبی چەناڵەکە کەن لایکی لایڤەکە کەن و ئەو هاوڕێیانەش کە لە تیکتۆکە هاتوونەتە ناوانێت تکایە بە هەردوو لا نزیکی 30 نەفەری تایە. وا جەماعەت کەس دڵی عاجز نەبێ وەڵای هەمووتان هەوڵین هەمووتان وەرگرین پەلەم مەکەن ئێستا دوای ئەم یاریە تۆزێ تر دیسانەوە چین و لۆبی وەرتان نەگرینەوە مەڕۆن لە لایفەکە مەڕۆن تۆزێ ئەمە ئەکەین باشە اینجا دیسان هاوڕێی تر وەرەگرین ئاوا پەلە مەکەن ئێستا ئێستا لەم کاتەیە هەوڵ بن ئەد بنێرن ها ناوەکەم نووسیوە ئەنەس جوامێر 32 FG ئەو جیەیە یان جێیە؟ ئەوە نییە. ئەی برا ڕوونەکەمەوە بۆیە کەسی نازانێ ئەنەس جوامێر 32 ئێ ئەمەیە ئەمە ئێ ئەوە جێیە برا کورە وەڵای جەماعە دەزانی چی یەک شتان با پێ بڵێم لەو کاتەوانە ناوی ڕۆبلۆکسەکەمان غەڵەت نووسی بوو کاکە خەتای ئێوە نییە کە نەیهێناوە ها سەیری کە جەماعەت ناوی ڕۆبلۆکسەکە لەو کاتەوە غەڵەت نووسی بوومان جەماعەت ئەو ئەم گۆڕیمانە ها ئەنەس جوامێر 32 FJ ئەنەس جوامێر 32 FJ ئەڵێ وەری گرم. Los Cucarachas. جەماعەت ئەنەس جوامێر 32 FG نا ئەد بنێرن. ئەنەس جوامێر 32 FJ ناوەکەمان گۆڕیوە ئەد بنێرن وەرتان نەگرین ئەد بنێرن جەماعەت وەرتان نەگرین نها ناوەکەمان نووسیوە لە پینگە. ئەو جەماعەتانە وەرگین کە پرایڤت سێرڤەریش ئەو تەواو. لێ جەماعەت ئێستا ئەد بنێرن ها ئەنەس جوامێر ئەنەس جوامێر 32 FJ ئەنەس جوامێر 32 FJ ئێستا ئەد بنێرن دەی یاڵا جەماعەت. ئێستا چی تیا با پێمان بڵێ وەریگرین. ئەو هاوڕیانەی لە لاوین زاخۆیی لاوین زاخۆیی وەڵی لەوانەیە لە لایڤە نەبی. لاوی گیانێ وەڵای ئەو ناو بوو چی و زۆر دوور درێژم لاوی کامە ئەوی توێ بزانین کێینی خۆی ناسێتەوە پارتی وەرم گرە پارت پارتی ناردۆری گرە کاک ئاریان. بڵێ ئاریان وەرە با بڕۆینە ناو تاک سێرڤەری تۆ پرایڤ سێرڤەری تۆ بەسە بە ئاریان ئاریانم لا نەما برا سلام ئاریان گیان. ئاریانم بلۆک کردو بەسە لیڤان قەسابەکەی بڵێ. ئەسێتە لای تۆ باش. لیڤان قەسابەکەم ئەد کردووە وەرە. ها؟ ئەڵێ لیڤان قەسابەکە وەرگری یەکەم شت. ئەوە لیڤان قەساب وەرگر. وازان بلۆکی کردووە وەری گرتووە. ئەوە ئەوی تریش ئەوی تریشیان بکەم ئەحمەدەکە. ئەحمەد ئەحمەد. جەماعەت ناوەکانتان ئێستا ئەد بنێرن وەرتان نەگرین ئەد بنێرن وەرتان نەگرین وەرم گرێ ئێستا وەرتەگرین چەند چەماڵی گیان لڤاند زاخۆیی لەوە لڤان زاخۆیە کوا وەری گرەوەی کات چووتە سەری باوەیە ها ئێستا چووتە سەری وتمەوە هەر لە خەت نییە لڤان زاخۆیەکە لە لاوین وڵاتر ئاریان. بڵێ ئاریان بڕۆ ناوە بڵێ ئاریان بڕۆ ناوە با بێ. ئەدی ئەکاونتەکەی کە. ئاریان وەرگرتووە تا لیڤان قەساب. ئاریان بڕۆ. ئەڵێ ئەدی پرایفت سێرڤەرەکە کە. ئێ بڵێ ناوی چییە؟ ناوی چییە؟ کاک کاک. کاک کەیکی تر کاک داشی خوارەوە دوانزە ئەحمد ئەحمد دوانزە ئەحمد دوانزە ئەحمد ئێچ ئەحمد ئێچ ئێچ ئێم ئێم اینجا ئێم دوانزە ئەدی درشینەکەی ئاریان ئەی بابە سێرکەن جەماعەت خوا یەک دەقە خۆ میوت کە. وڵای وازان باند بوو وڵا وازان باند بووین خوا ئاریان هینی کە خۆ میوت کە ئاریان گیان. وەڵا بەزان خۆ سەوتیش بڕۆ ناکەم دەرچێ لە لایڤەکە سەوتە لە لایڤەکە نایە وابزانم ئێ تاو تاو. کورە ئەو هەموو شتەی هەیە جەماعەت برا گیان ماشەڵڵا. ئاها. سپاگێتی توالێتی. ئێ عەیبی نییە زۆر چاکە سەوتی و سەوتی و دەرچێ بان دەبێ. زۆر چاکە عیبی وڵا سەوت نە ئاریان گیان جەماعەت خەری مەشغوڵی ئەوانە بووین جەماعەتی یوتیوب لایکی لایڤەکەن ئەوە تەرتیباتە سێوی ئەحمەد کورە ئەحمەد دەرەجە یەکە ئەوە چیە و مسک سێڤنی ئێوە ئەڵێ 67 بۆ ئێوە بە فری 67 بە فری بۆ ئێوە دە دەش ئەڵێ براکەم 67 بە فری بۆ ئێوە پێسم بەگە بران و مینی پیزەنینی بامو میتەیشنەکانەوە. جەماعە سێرکەن نوبیری بیزن نی بابوون ئەمی تەشنیاوانێ وەڵایە بژی ئاریان وەرە بابە ئاریا حەلی نییە چی شتەیەتی. جەماعەت لایکی ئەو شاشەی لایکی ئەو شاشەی. جاکۆ جاک ئادە چی ئاریان کورە ئاریان ئەوی پێیان. کورە وتی پی کورە لێ وتی پی ڤی پی ئەوە تۆ چیەکەی لە خۆتەوە چاگای بە چاگای بە پشتە ملتە باش ئەحمەد یا من ناڵم ئەو شتانە ئاهین ئاریان گە ناڵم ئەو شتانەکەن بەخوا باش نییە بەس بۆ خۆشی بیکەن و تاو. یەک دوو سێ. Kimmino. اسمي يلا يلا. جەماعەت لایکی ئەو شاشەیەکەن جەماعەت نە ئەدی هەمووتان وەرەگرین بەس پەلە مەکەن جەماعەت زانی چۆنە پەلە مەکەن ئەگی هەر ئەدی هەمووتان وەرەگرن بەس پەلە مەکەن باشە. Kimmino. براگیان ئاریان بردی ئاریان بردی. ئەوە چۆن ئەو توانی بیبە؟ ئێ وەرە وەرە ئاریا گیان برا گیان بردی بردی. ئەوە کوادی شتەکانی ئاریان چییە؟ کورێک نیاشتیە هەمیشی بلیۆنیە یعنی فڕی بەینەکانەوە نییە. ئێوە چی وەڵا عەیبە ئاریان هەقە دانێکی بە هەدیە بیتێ. چی بەرێ؟ ئەوە بەرێ؟ ئەی بابا وەڵا پیایە. وەڵا ئاریا بۆ خۆی ئاخر ناداتەوە دوایی. کورە وەڵا ئاریان دڵی مامە ئاریانی خۆشەویست. جەماعەت ئاریان ئاریا ئێگڵی ئاریان ڕۆژانە live ینی نەک زۆر بە بەردەوامی live بکاتەوە لە تیکتۆکە ئاگدار بن. ئێگڵی ئاریان ها ئەوەی کێ سیاریمان لەگەڵاکە لە تیکتۆکە ناوی خۆ بنووسم. جەماعەت ئێگلی ئاریان ڕۆژانە بە بەردەوامی live ی تیکتۆکی هەیە ئەویش live بکاتەوە لە تیکتۆکە. براکەم 6 7 بە بەلاش بۆ ئێمە ئاخر چۆن ئەمانەیتێ وەڵای نازانم. لە باشە باشە بۆ سەری بەمەیە بڕینەکە و بەرەوانێ بابا گیان 6 7 6 7ەکە جوانترە. بڵێ ئاریا وەرە بە لەبەر دڵی جەماعە بە هەر بۆ سەعبەت وەرە هینێکەکەین یاک دوو سێ. ئەی بابا ئەوە چی ئاریان برا ڕووسەرە چەقی. جەماعەت لایکی و live مان بۆ بکەن جەماعەت. دەداش گیان ناوەکە نووسرا دەداش چۆن ئەمانێتی ئەدوەر ئەد بنێر بە ئەو 6 7 چییە مەیبە. Mobilis. 6 7ێکی پێیان خۆی. وڵای جەماعەت کاگاریان مەجموعە شتی هەرەوە هەینێ زۆر خۆشەویست و ئەزیزە و چاو و دڵ و ڕۆحی ئێمەیە. Los Mobilis. کورە کاکە. PvP لەگەڵ منا نەکەی. ئەنە زۆر شتێ هاتێ هەرواتۆ. بڕە بیفەرمە. ئەرە منە جام بە 6 7ەکە دایانە. ئەوە 6 7 هەیە تۆ؟ ئا. بووی بەشت. جەماعەت ئەنە زوو بەشت گەنجی event ە. سعایە گەڵن event ە وەڵای تە نازانم وایە وەڵا ئەوانە. ڕاستەکە ئاریان event ە. بەخوا وا ئەڵێن نازانم. ئاریان. وەرە دە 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 تا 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 وەرە. لاڕۆ جەماعەت بمبورن تخواگەم لە comment ی یوتیوب نەما وەڵی. Los Mobilis. تەلەفونێکم بۆ هاو ئەبێ بمبورن ئاگام لە comment ی یوتیوب هەر نەما ئەی هاوار. جەماعەت وەرتان نەگرین پەلە مەکەن 22 نەفەرە live ی یوتیوبەکەیە ئەو لای ئێستا بوو ئەو like ە بچێتە 40 like عەیبە جەماعەت. وەڵا ئاریا پیاوی 6 7ێکە پیاوی. ئێ. ماما ئێگلی ئاریان live بکاتەوە ڕۆژانە لە تیکتۆک ئاگدار بن متابعەی تیکتۆکەکەی کەن. Los Mobilis. Los mobilis. هاوڕێیان ئاگام لە کۆمێنتەکاتان نامێنێ یەک دەقەیەکیشم کورە ئەو هاوڕێیانە هەمویان گوڵ و دڵن هەمویان خزمەتیانەکەم ئەدیا وەرەگرین کورە. Los mobilis. Los mobilis. وەڵی براکەم ئەم شەو ئیڤێنت وەڵی نازانم وتیان ساعەیەک ئیڤێنتە بەس باوەڕیش ناکەم ئیڤێنت بێ نازم ئیڤێنت بێت تۆ بڵێ وەڵی نازم. لاوی گیان سەلام و ڕەحمەت اللە خوا بەخێر بی. ئەرێ بڕۆ بۆ کوێ بڕۆین؟ بیکە شوێنێکی زەخمەوە ها جوان داینا با باد ئی نییە بێ. باشە جەماعەتی یوتیوب بۆچی لەگەڵ یەکا قسە ناکەن کاکە بەڵێ وەڵی سیکزێونەکە ها لە خۆیوانێ شتی ها مهمی پۆزێ گرامای ڕیمبۆ. براکەم یەخوا بەخێر بن سەر چاوم ئەو لایکی یوتیوبمان تیکتۆکەمان بۆ هین کەن لایکی تیکتۆک گورە لایکی یوتیوب باشە. Kimmino. Kimmino. ئەوە چی ئەوی لێتەیە؟ ها؟ Kimmino. ئەو بۆ دووکەڵی لێڵەسێ عادی چۆ قاتەکانی سەرەوەی ئاریان؟ ئادەی بڕۆ. ئێستا پێتاڵێم کامە هەمی مهیمە ئەمە یەکێک لە مهیمەکان ئەمە یەکێک لە مهیمە مهمەکان لە گراندێک و مینازیۆناس سپاگێتی توالێت لە هەر هەمی مهمترە سپاگێتی توالێت یا جەماعەت ئەمە ئەمە کوڕەمانە هەمی مهیمن هەمی مهیمە یعنی هەمی ئەرەوە بەزیە گەرەمەی تێگەم ئەدی بزانە چی بۆ دەوێ بەس. سی سێفنێکی یایە تخوا ئەرێ وەڵا. وەڵی بەتەڵ. جەماعەتی تیکتۆک ئەشتوانن لی بێنە یوتوب لە سبسکرایبی توەکەن. Kimmino. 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 ئاریان. وڵایە بێتت لایفەکە داخینەوە زۆر دەمێکەوە نزیکی دو ساعتی تێپەڕن. هاوڕێیان یەخوا دەستان خۆشەوە هاوڕانی کە لە تیکتۆکا بوون و هاوڕانی کە لە یوتوبا بوون ئەوەی add مان وەرگرتووە زۆر باشەوەشی وەرمانەگردووە شەوێک تر وەرەگرین مە وردۆردە live ەکە داخینەوانەیە ئەگەر شتێکی زەرور نییە شتێک هەیە بیڵێن یەخوا و دەسانەتان خۆش بێ. لاوی گیان چییە لاوی گیان؟ add م وەرگرە براکەم add ە بنێرە سەیریکە لاوی گیان ئەها سەیریکە add ەکە هەن ئەنەس جوامێر 32 FG ناردومە add بنێرە دوای وەرتەگرین بەڵام بە غەیری live سەیریکە باشتان پێ بڵم بە غەیری live یاری لەگەڵ کەسان ناکەین کاتی live ەکان نەتوانین یاریتان لەگەڵا بکەین باشە ئەو جەماعەتش کە لە تیکتۆکان لە ئەتوانن هەر بێنە یوتوبیش یوتوبەکەمان ناوی ئەنەس جوامێر ئەنەس جوامێر هەمان لۆگۆی تیکتۆکەی لەسرە بێن subscribe ی یوتوبەکەش کەن ئیسفادەی زۆر زۆر لەکەن باشە جەماعەت یەخوا دەستان خۆش و ئەزیز و خۆشەویستن هەموو لایەک بەخێر بێنەوە سەر چاو کاکە دیاری خۆشەویستی ژەم شەو هەنێ گوڵ و تەرتیباتی ناردووە کاکە دەستان خۆش بێ لێرە دایخەرەوە.